بە تۆمەتی تێوەگلانیان لە پرسی گەندەڵی، لە ماوەی هەفتەیەکدا چوار ئەفسەری دەزگا ئەمنییەکان و بەرپرسی هاتوچۆی کەرکوک لەگەڵ چەندین فەرمانبەر و بەرپرسی دیکە لە نێو دەزگا ئەمنییەکانی حکومەت دەستگیرکران. کەیسی گەندەڵی ئەم شارە گەیشتووەتە پەرلەمانی عێراق، بڕیاردرا لە دانیشتنێکی تایبەتدا بەشێک لە بەرپرسانی کەرکوک بۆ لێپرسینەوە بانگێشتی پەرلەمان بکرێن. یەکێ لەو برادەرانەی خۆمان لەناو هۆڵی پەرلەمان ئەم بابەتەی وروژاند و ڕەئی عامی لە سۆشیال میدیا دروست کرد لەسەر بڕیاری بەڕێز سەرۆکی ئەنجومەنی نوێنەران داوا کرا لە لیژنەی ئاسایش و بەرگری کەوا ئیستیزافەی ئەو بەرپرسە ئەمنیانە بکرێ. چەند بەرپرسێکمان دەستنیشان کردووە بۆ بانگکردن بۆ پەرلەمان بۆ لێپرسینەوە لەسەریان. ئەو هەنگاوە ئەنجومەنی پارێزگای کەرکوکی بە ئاگا هێنایەوە، چونکە ئەرکی چاودێریکردنی دام و دەزگاکانی کەرکوکیان لە ئەستۆدایە، بۆیە بڕیاریاندا پێش پەرلەمان لە ئەنجومەن بابەتەکە تاوتوێ بکەن. ئەمڕۆ داواکارییەکم پێشکەش کرد تاوەکو هەفتەی داهاتوو فەرماندەی پۆلیسی کەرکوک بانگێشت بکرێت بۆ لیژنەی ئاسایش و بەرگری لە ناوخۆی ئەنجومەن بۆ ئەوەی زانیاریمان پێ بدات لەسەر بابەتەکە، ڕوونیشی بکاتەوە چی هۆکارێک بووە کە فەرماندەی پۆلیس ئەو مەلەفانەی لەبری ئەنجومەنی پارێزگا بدات بە پەرلەمان. دەستەی دەستپاکیی عێراق ڕۆڵی سەرەکی هەیە لە بەدواداچوون و ئاشکراکردنی گەندەڵی و جێبەجێکردنی فەرمانی دەستگیرکردن بە هاوکاری دادگا، بەڵام خەڵکی کەرکوک دەڵێن ئەوانەی دەستگیرکراون هێشتا دڵۆپێکی بچووکە لەنێو دەریایەکی گەندەڵی لەم شارەدا. کەرکوک یەکێکە لەو شارانەی لە بچووکترین یەکەی ئیداری ئەم شارە پێویستی بە سەوڵەت فەجرێک هەیە، پێویستی بە پەلاماردانێکی بەیانیانی وەک ئەوەی بەغدا هەیە بۆ ئەوەی لە هەموو فەرمانگەیەکە گەندەڵی هەیە. بە وتەی سەرچاوەیەک لە دەستەی دەستپاکی کەرکوک بۆ دەنگی ئەمریکا، بەشێک لەوانەی دەستگیرکراون لە رێگەی دانانی بۆسەوە لە ساتی وەرگرتنی پارە بە بەڵگەوە دۆسیەکەیان سەلمێنراوە، پاشان تۆمەتبارەکان رەوانەی دادگای لێکۆڵینەوە کراون تاوەکو رێکاری یاسایی پێویست لەبەرامبەریان بگیردرێتەبەر. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، کەرکوک.